سەرکردایەتی پۆلیس لە پارێزگاری بابل ئەمڕۆ ڕایگەیاندووە لاوڵاتیانی پارێزگاکە کەم هیچ کەسێک ژمارەی نێنی پاسوەردی ڕاوتەری ئینتەرنێتەکانیان نەدەن بە کەسی تر لە دەرەوەی خێزانەکەی خۆیان تەنانەت هاوڕێکانیان و دراوسێکانیشیان سەرکردایەتی پۆلیس لە بەیاننامەیەکدا وێنەیەکی دەست دیێژدی کەوتووە ڕایگەیاندووە دیاردەی پێدانی وشەی نێنی ڕاوتەری ئینتەرنێتی ماڵەوە با خەڵکی غەریبە و دراوسێ و هاوڕێیان مەترسی لەسەر خاوەن ڕاوتەرەکان دروست کردووە و حاڵەتی لەو شێوەیش تۆمار کراوە ڕایشی گەیاندووە کاتێک ئەو کەسانەی کە لە ڕێگەی ڕاوتەرەکەی ئێوەوە هەڕەشاکە یان یەکێک بێزار دەکەن ڕێگەی تۆڕا کۆمەڵایەتیەکانی ماسنجەر و واتسئەپ و ڤایبەر و هەر تۆڕێکی پتری پەیوەندیکردن بێ لە ڕێگەی ئینتەرنێتی ماڵی هاوڵاتی خاوەن ڕاوتەرەکەوە ئەوە ئێمە لە ڕێگەی ئایپی با ڕاوتەر و ئینتەرنێتەکەیەوە دەتوانین کەسی هەڕەشەکەر و بێزارکەر بدۆزینەوە وەیە ناتوانین ئەو کەسە با تەواوەتی بدۆزینەوە کە هەڕەشەکەی کردووە بەڵام خاوەنی ماڵەکە کە ڕاوتەر و ئینتەرنێتەکەیان هەیە و پاسوەردەکەی بەخشیوە ڕوبەڕووی سزا دەبێتەوە تا کۆتایی بەیاننامەکەی سەرکردایەتی پۆلیسی پارێزگای بابلاتووە ئاگادارتان دەکەینەوە پاسوەرد مەدەن بە هیچ کەسێک لە دەرەوەی ئەندامانی خێزانەکەی خۆتان بێت وا تەنانەت ئەگەر نزیکی خۆشتان بن و خزم و کەسوکاریش بێت ئەوەی تووشی لێپێچینەوە دەبن.